کاکتان باش نوێژ و تاعاتان قبول بێ من هێرە مولودی لە ژیاندۆستی ئەمڕۆماندا هاتوونەتە کەرکووکی دڵی کوردستان لە گەڕەکی کوردنشینی شۆڕیزە لەگەڵتانە دەبین هەوڵەکان بەردەوامە هاوکاریکردن یەکێ لە ئەو تایبەتمەندیانەی کە لە نێو مرۆڤ گرینگە دەبێ هاوکاری یەکتر بێ دەبێ ئاگامان لە یەکتر بێ دەر و دراوسێ بە شێوازێک دەژین بە تایبەتی لە مانگی پیرۆزی ڕەمەزاندا چ جوانەکە هاوکاریەکانمان بەردەوام بێت دەزگای خێرخوازی بارزانی وەکو یەکێکی لەو دەزگانەی کە بەردەوام لە بیری هەژارandایە هەوڵەدا لە هەر شوێنێکی کوردستانی گەورە هەژارێکە بێت توانێت کە یارمەتی بدات و هاوکارەکانی خۆیان بگێنێت ژیانەوە ئەمجارە چەند کوردێکی هەژاری گەڕێکی شۆریزەی کەرکووک بەسەر دەکاتەوە دەچین ژیانیان ببینین بابزانیکە ڕەمەزانیش چۆن بەڕێ دەکەن و ئەم هاوکاریانە چیاکە لەلایەن دەزگای خێرخوازی بارزانی گەیشتووەتە دانیشتوانی گەڕێکی شۆریزەی کەرکووک. کاک ڕێبەر پرۆژەی ئەمجارە و هاوکاری دەزگای خێرخوازی بارزانی لە گەڕەکی شۆریزەی کەرکووکە بە چ شێوازێک بوو بەسەرکردنەوەی بە تایبەتی ئەم خێزانانە لە مانگی ڕەمەزاندا کە ئەم هاوکاریانەتان بەدەستگاند بە ناوی خوای گەورە و میرەبان خوای گەورە نوێژ و ڕۆژ و تاعاتی هەموو لایەکمان قبول بکات ئێمە وەکو نووسینگەی کەرکووکی دەزگای خێرخوازی بارزانی بۆ ئەمجارە پلانێکماندانە بۆ ئەوی بتوانین خزمەتی شاری کەرکووکی خۆشەویست بکەین لەسەر ڕاستباردەی سەرۆکی بۆردی دەزگا و سەرۆکی دەزگا کە بتوانین ئەمجارە جیاوازتر لە خەڵکی شاری کەرکووک ئەم پرۆژێ تەنها لە شاری کەرکووک بووە بۆ ئەوەی بەڕاستی جیاوازتر لەم شارە دەرکەوین هەستان کۆمەڵێک ماڵمان دەست نیشان کرد بە هاوکارانی کارمەندانی خۆمان و بە خەڵکی شارەزا و ڕشسپی مانتیقەکە کۆمەڵی خەڵکمان دەستنیشان کرد کە ئاستی بژێوی ژیانیان زۆر لافازە ڕۆژانە بژێوی ژیانیان بە زەحمەت پەیدا دەبێت بژێوی ژیانیان لەسەر کۆمەڵێک خێرخواز و خواپێداوان بووە کە بتوانن هاوکاریان بکەین کە سەردانمان کردن بە چاوی خۆشتان ئێوە بینیوتانە ئێمە وەکو ئەم دەزگایە بە ئەرکێکی ئاینی و ئەخلاقی خۆمان دەزانین خزمەتی هەموو هاونیشتمانیەک بکەین کە پێویستیان بە ئێمە بێت دوایەوەی کە سەردانمان کردن و ئیزنمان لێوەرگتن ڕوخسەتمان لێوەرگتن چونکە ناکرێت تۆ کارێک بکەیت پێشتر ڕوخسەتی ئەو کەسێک کە بەخشینەکەی پێدەدەی ڕەزامەندی ئەوی تێدانە بێت دیار بوو ڕەزامەند بوون زۆر خۆشحاڵیش بوون قبوڵیشیان کرد بە شێوازێک کۆمەڵێک پێداویستی ناوماڵە پێداویستەکانیشمان ئارەزومەند پێویستە پێ بڵێ من نەچوومە لە خۆمەوە بەبێ پلان بەبێ بەرنامە کەلوپەل دابین بکەم هاتوومە سەردانم کردووە پێشتر ئەمە سێم جارە ئێمە دێن سەردان سیرمان کرد ئەو کەلوپەلەی ئەوان پێویستیانە بۆ نمونە کە دەیبینی هەندێک شتمانی ناوە لەگەڵ ماڵەکانی تر جیاواز بوون ئەمانەی کە پێویستیان بۆ ئەوی ئێمە شتێک بدەین شوێنی خۆی بگرێ و سوودی خۆی هەبێتن ئەمەش ئەوە بوو ئەو ماڵەمان دەستنیشان کرد جیاوازتر بەڵام ئەم ماڵە واشمان پێخۆش بوو ڕاستی ئێوارە خوانەکەش لە ماڵی ئەوان بێتن ئەمە بە هاوکاری کۆمەڵێک بەخشەر بووە کۆمەڵێک خواپێداو بووە باشە کاک ڕێبەر ئەگە بۆم باز بکەیت کە بێگومان دەزگای خێرخوازی بارزانی لە سەرجەم شار و شارۆچکەکە جێگایەکە کەسانی پێویستیان پێ و هاوکاری گەیاندووە لە مانگی ڕەمەزانە ساڵێکی زیاتر بووە بێگومان لە سەرەتای مانگەوەندەی من ئاگادار بووم ئەم هەڵمەتە ئەو هاوکاریە بەردەوام بووە تا کۆتای شەروە بەردەوام دەبێت هێرۆخان سپاس بۆ خوایانی ئێمە ملەتێکی مسلمان لە مانگی ڕەمەزان خەڵک دەست بە ئەو ماڵی کە هەیەی دەست بە بەخشینی دەکات من پێتم گوت ئێمە یعنی سپاس بۆ خوا دووبارەی دەکەمەوە کە ئێمە بووینەتە مینبەرێکی زۆر پاک و بێگرد لە نێوان خەڵکی دەوڵەمەند و ئەم دەزگایە ئێمە لە کۆمەڵێک سێکتەر کارمان کردووە لەم مانگە موچەی ئازیزانمان داوە پێداویستی کەماندامانمان دابین کردووە پارەی کاشمان داوە ئازوقەمان دابش کردووە کەلوپەلی ناوماڵمان دابین کردووە ئەم پرۆسەیە لە سەرەتای مانگی ڕەمەزان و ئێمە ژوا لە کۆتاییەکانی مانگی ڕەمەزان تا خەڵک پێویستی بە ئێمە بێ ئێمە کوڕ و کەسوکاری ئەوانی دەستخۆش بێ هیوای سەرکەوتن بۆ ئێوە ئێمەش لەم ئێوارەدا لەم بەربانگەدا
هیواخوازین کە ئەو کەسانی کە هەردەم دەستی هاوکاریان هەیە بۆ ئەوەی کە یارمەتی فەقیر و هەژاردن بە تایبەتی لەگەڵ ئێوەژە هیوای سەرکەوتنیان بۆ دەخوازن و لێرەش دوعا دەکەین لەگەڵ ئەم بانگەدا لە ژیاندۆستیدا هیواخوازین زیاد لەوەی کە بەڵاو نسیبەت لە هەموو لایەک بە دوور بێ نەخۆشی بە دوور بێ هیوادارن کە ئەم دەستی هاوکاریە ڕۆژ بە ڕۆژ زیاتر بێت و هاوکاری کەسانی فەقیر و کەم دەرامەتکەن هیوای لەش ساغی و تەندروستی بۆ ئێوەش دەخوازم تا ژیاندۆستیەکی دیکە و پێگەشتنەوەی دیکە هیوای کاتێکی شاد بۆ هەموو لایەکتان.